كاونوري سبرشتاري پروردهي هنر و ديزاينر و رازينر و جوانكاري مالو باخشه و شنگشتيه کن لراستي من وكو ايشي خوم يعني دو بشه تو هم دابش کن بشه اکادیمیکی که و بو خوم اخصاصي خوما و بشه جوانكاري که هند جار دره چی لکمال فرم و ديزايني اکادیمی بلان بو جوانكاري شنگ و خوازه که و دروس کن و یکم ایشیشم یکم کارم لم اسلوب لم ستایل ایش کردنا لم مالاو دستپیکا که امی لبرچاو تانا لیرو خالی دستپیکی من بو جوانکاری و کاری دیکور و رازانوی مالو شو نگشتی کن لراسیا بدر لوی هنرمند هر بو خوی جاواز لکم الگا به جاواز به کسی تیجی جاواز لهم رو کن و بلام هستیشم ببونی فراغی کر براسی لزوربی مالو شو نگشتی کن که پیوست پکریتو چون که چاو تیر نکاو شنا پیوست شتێکی جوانی تابێ و فۆرمێکی هونەری جوانی تابێ ئیتر بچووک بێ گەورە گرنگ نییە گرنگ ئەوەیە تۆ لە تابلۆیەک و کە لە ماڵێک و هەڵواسرا بێت تا گاتە گەورەترین شوێنی دیواربەندی و جیداری لەو شوێناکە هەبێ گرنگە بوونی هەبێ بەڵام ئەمە لای ئێمە فەراغ بوو بۆیە من وەک هەنگاوم بۆ ناوەینی بەخوازم لە داهاتووە بتوانم زۆربەی شوێنەکان ئاوادان کەم و زۆربەی شوێنەکان جوان کەم و زۆربەی شوێنەکان وایلێکم کە خەڵک سەیری کات لە ڕاستیە زەمن و کات و شوێنی هەر ئیشێکی هونەری چ جایەوە ئیشەکە گەورە بێت کاتی ئەوێت چکە تۆ بێ ئەگەر لە ڕووی ڕەنگەوە بێت چەند چینێک ڕەنگ ئیش کەیت ئەساسی ڕەنگەکە بۆی نی بەرگی هەر چوار وەرزە بگرێت بەرگی سەرما و گەرما و خۆر و ئەو شتانە بگرێت بۆی بەزووی کاڵ نەبێتەوە ینی کوالیتی ئیشەکە دەوری هەیە بۆی زوو درەنگ تەواو بێ و دوای ئەوە ئەگەر فۆرمەکان دەرچووبن جیا بێت لە سەتحێکە ڕەنگەی کەی تۆ ئەو کاتە کاتی زیاتریەوە چکە بینای ئیشەکەیەکەی ئەو کاتە سێبعدی و چواربعدیە ئیش لە سێڕەهەندیاکەی ئەو کاتە ئیشی زیاتریە بێ بۆی لە هەر حاڵەکە کارەکە ئەگەر گەورە و بچووک بوو زەمانی کاتەکەشە گۆڕێکە تەواو بێت یانی سروشت لە فیترەت و لە ناخی هەموو تاکیژی کوردایە لەبەر ئەوەی هەر شوێنێکی کوردستان بگری سروشتێکی جوانە بۆیە حەز ئەکات یانی وەرزیان دیمەنە لە دیمەنی سروش لە ماڵەکەی هابێ ئیتر ئەگەر خۆی گوڵ بنێژەیان چیمەند سەوزکە یان سەوزایی زۆر بکات یان ئەوەی ببی نەخشێنێ بەکاری هونەری دوای وەک بێت پەرێسێن ڕووەکاتە چاوەکە نوێژەکە بوو تێشی چاوم زۆفەتێک ئاڵاوەکە گەرچیان شێنی بەزابری قۆنگرا و پێڵاوەکە قەد بەدێڵ ڕەق باسی ناکەم نایزڕێنم ناوەکە لە ڕاستیە بۆ خۆی هونەری جوانکردنی خانوبەرە و باخچە و ڤیلا و پارک و شوێنەگشتیەکان یعنی پێویستیەکە بڕاستیە بێ هەموو تاچێک هەست بەو جوانیە بکات کە زەرورەتە لە باخچەکەی هەبێ لە شوێنەگشتەکەی لە شەقامەک شارەکەی هەبێ بۆیە ئەمە وەک بیرۆکە لام دروست بوو بۆەوەی کە کاری تێبکەم خۆشبەختانە خەڵکێکی باش پێشوازیان لە کرد خۆشبەختانە تاوەکو ئێساش زۆرینەی زۆری تاشی کورد حەز بە سروشت و سەوزایی و جوانی و ڕازانەوەی شوێنەکانی خۆیەکات بۆیە من دەستخۆشی لەوانەیەکەم کە بەتەنگ ئەم شتانەوەیان و بۆ ڕازانەوەی هەتا دیوارێکی سادە تا ئەگاتە دواترین شتیان بەڵام بەردەوامە بم لە سەرمانەوە هەر بەڕێزێکە شوێنێکیش من بەردەوام ببم لە سەرمە بەوەی بتوانین ژیان جوانتر بکەین لە ڕاستیە بیرمان نەچێ ڕکلام و بینینی و نمونەی هەر کارێکی هونەری گرنگە بۆی کەسەکە بزانێ کەسی بەرامبەر بزانێ کە تۆ ئاستی ئیشەکە چۆنەوە جوانی ئیشەکە چۆنە بۆی بتوانێت بۆ شوێنەکی خۆی دابێنی کە یان دروستی کات لە ڕاستیە من ئەمە بۆ دەیەمین کارمەچێت لە شوێنە گشتیەکان لە زۆرجار لە چێشخان و ڕێستۆرانت و ڤیلا و پارک و باخچە و خەتا خانووەکانی خانووی تاچی خەڵک کارم کردووە و کارەکانش جۆراو جۆرن هەتی نافورە هەتی ڕازانەوەی شوێنەکە هەتی دیواربەندی وێنە و ڕەنگە
ئاەتی بۆ نموە بیر و کۆمەڵەشتی کولتوری کۆن وەکو بیرخستنەوەی هەر ئێستا حەزەکە لە باخچەکەی هەبێت بە واساوم دروستم کردواتەوە. بەدەر لە دەستوری خۆم و ستایلیشکردنی خۆم کە ئەمەوێت ئاوا ئیشکەم، خاون کارەکە و خاون ئەو شوێنەش داواکاری هەیە، ینی ئەڵێ ئامن بۆ دروست کە بەڵام بێزافەی خۆت. ینی زۆر جار ڕەنگە داوای سروشتێکی لێ بکە، بەڵام من ئەڵێم ئەم فۆرمی بۆ زیاکەی جوانە، ینی دوو لایەنە کارەکەگەن بۆی زیاتر جوان بێ و ڕازاواتر بێت. چی ڕۆی و قەتقات ناچی لەمەدم دەکام یادت بە یادی تۆ شەمەدم، کە بەهارگەت بۆ هەوار تێک ناگوڵی من، شکا ئەسۆن دەجی تاڵی مورەمەدم.